انفالا گل باشور بویی ڕۆنیکارێ بخوێنێ gelek زەحمەتە دکارم بخوێنم زەحمەتە gelkî زەحمەت دەرقا بدە نادەرکەوێ سەد و هەشتێ و ده هەزار ئەنسان زی چاوە ئێنم زمان ئەس چاوە بخوێنم نایە خواردن دەرقا بهۆدە نادەرکەوێ انفال ev انفال başur yani kaçak yani nikarim benim ben nikarim bejim nikarim ev çiğ دیسه در دکوه لوتکه ایشا زراف لخیش که آسو لستیرا کروان کش گازی ایای سومری دکن ببلندای خواه لخیش که بایانا صبح دنیرن خودی ما مستچه ناوی یا گلک زحمتا اف چیه یا